Hay azizim. Kız yok fena. Hiç. Hadi ta iki sıra tayım kaldı. Kim tuşim adı yavaş var bu? Ne tamam hiç orada sağlı. Çarda sağlı. Vallahi le dua sağlı dua zerrunu. Le rafiqa ve le tşiye ve çocuğu. Le bırakan mı aferin? Mısır bırakan. Sen bırakı keşin bu? Çar bırakın. Her çar mane keşin. Çar bırakın le hek khanavada? Vallahi. Le to gavretir bun? Vallahi le min gavretir. خوان هنی هنی یا خود حضرت کرد تعقیب کی تو؟ خو کو تعقیب کرد نه تعقیب کرد و ولی ما اوش را اونی سخت تعقیب کرد و آنها ایترش توشی. اینجا او کتر نمتو این ترش کیم شکل برای ندهک من واقع میه که چون ما مال آبین ما اوشش هم برگن ایدم ای بپشیش. قطعا نرد به جای بیکشی بایی بیه نی باین لکسه گولی گری باین. قطعا من یعنی نرد ولی ام دوای که کشم ایترش وام لیات بخوام چون بو آن میه. برای آن نش. قد پیک و سجن بون هر چهار تا؟ بله، هر چهار من نه، ولی من دوان من به کسی شم. اصلا یه برای خود سجن لگالات؟ بله. یکم جار یکی کن توش بود، دومی توش کرد ونا؟ بله. دوم سیم؟ بله، سیم من چهار ما. تو بود با کوت بچوکتری نیم ویان؟ بله، بچوکتری نیم ویان. آسان دستان کو؟ جاران نه، ولی من است آسان بود. جاران خورستر دست که و خویسته. دست زور است نام دست که. همو جورا کنی؟ همو جورا کنی. چکا و پیی که اصلا کاملا کسی زور کشن. تو یکم جار چه جورا که تاقی کرده؟ لحب و دستم بیده. آسان حب دست که؟ بله. هم سایده لگانش بره جیره. ولی هم اصلا زور قرصا. بله. من پیمانی اوی که او واسی کنه او آسان تریا کش دست که اون ملاقات ها با درجه وانیا. با پی که کس کانه ناسین کس سج نکری نه سج نخال که کانه ناسین تر همون یکتره دوزی تا وان دور رجی و دسته. آخر با ای او که یکتره ناسن. دیم با هاوش کسی معنیانه کی آسایی نخیر. اما دشته کی آسان نیه. نخیر. آوا شهری به حاکم نیه. خود زانی آسایش چند بدوای آن وی و. مال راست. بلان با او گروپی که اکتر ناسن آسانه؟ بله زور آسان یعنی با بندیه نانه که زور زور با کواته و نه؟ بله او جاران نمال جاران با پیه زور کمتر با تا خویسته استه زور زیاده حده جیانی استه و لگلو کاتی که ماده هاشبر نگوی گورترین جی آوازیانم با واسب که چیه؟ زوری فرق او کاته خوشتر زور جیان ده استه زور به نعمتی زوری شاته پاریم بلان او کاته خوشتر جیان وگ لوی که همون روزه دستش نبی. که جیرم خوارش ده سال بود. الان است او بیست چما بیست و شش. لگل برکت که پیک او سزنن باسی چیه که؟ باسی یشته که لو بابا تانه نهی نهار. چکا من نوکو خودی خون باس نکم و مثلا غن نکم. ولی برای که نکم او رگه. انجاره ایشالله تاواز لبنه. بریاری کتایید ده آقواز لبنه؟ انشالله. انشالله بریارم ما آواز لبنه. تو لگل او برای تا سزنی پیش تو توش بو؟ بله هر دو تام قربانین، همو تام قربانین بله قربان ای برای گوره گوره که تام چون توش بو؟ برای گوره گوره که من وقتی خوی لیران توش بو لیران توش بو؟ بله لیواری یا؟ بله استا پلانت چیه که وازد هنا بروی تا داره چیه که؟ بلا با تمام جیانی گو خون پیگ بینی وازل در ما خوردن بیان. جارکتر نگران و زندان. چند جار زندانی کرایی؟ پنج جار. هشت سالم تاو کردو. هشت سال تاو کردو؟ بله. اخیر جار چون توش بوی تاو کسوی تا داره؟ اخیر جاری جار به همان شیو. چون ما دروانی برای اکم تلفونی کرد چون با سردانی. کسوی چی بود؟ چون با سردانی با مالوان که دانش بو اکیشا. اتمنش خون پیم سایتر نکرد. دانش تو مگل اکیشا. دوائی چنه؟ دوای چلو همان لسز نبود چون مدرانی کشام و تا هر یک زاری زحمت که دست پیا کرد تاو تاو ای چی الله ای بگن جیا ملاقات ولی یه وادارم نکش نیو وادارم او کوی مرجان من آفوت آن نفوتن یه وادارم جاری کتره عنی ام شتان دوباره نبنم من لطمانی خوارج دساله و جیام او کسانش که یه سبسن چاو لیم بکن شتی کی برجن لیرا لعصایش نصیحت کن کن قصی خیر تام زور باکن. بله. با پی یعنی زور باشتره. برای من لیرا ل ماسکر سلام باشتره. لشونی حکم که باشتره. چکار لبری لیرا نتوانی. هیچ. حالا کم ما نارخسه که دست ما هم کرد.
بەڵام لەو لاوانی ئاسانترە. تۆ کە لەوێ بووی تا ساڵ چەند ساڵە لەوێ بەسەر بێ؟ چوار ساڵەم جاران حکم بوون، چوار ساڵم تەواو کرد. ئەخیر جار کە هاتی دەتەنێرەوە چەندێ پێش ئێستا بوو؟ یانزە مانگ پێش ئێستا بوو، چوار مانگ لە دەرەوە بووم گیرام. تا یانزە مانگ پێش ئێستا دەستەکەوت؟ بەڵێ. لەناو زیندان لەوێ؟ بەڵێ. تا یانزە مانگ پێش ئێستا دەستمە گۆ. ئێستاش بۆ هەواڵانەکەی ئێمە لامانە هەر هەیە، هەر دەستەکەوێنێ. هەموو جۆرەکانی؟ هەموو جۆرەکانی. بەڵام زۆر لە هەوڵە وەزارەت کە کەمی بکاتەوە، نەیان توانیەوە بنەبڕی بکەن هێشتا؟ ناتوانرێت. چکە لەبەری لێ هەر ئەو کەسانی کە لێرە ئەگیرێن و لەسەر مخەدەرا دەگیرێن زۆربیان نەچنە ئەوێ. لێ بە هەر شێوازێک بێ ئیەن نەژورۆ، بە هەر شێوازێک. کەواتە بەڕای تۆ ئەگەر بۆ نمونە ئەو زیندانیانەی حکوومەت لەلای ئاسایشدات باشترە بۆ ئیکە؟ بەڵێ، زۆر باشترە. زۆر زۆر لەوە باشترە کە لێرە بێ. لە ئاسایش مستەحیلە دەستکەوتنی یا؟ بەڵێ، زۆر مستەحیلە. مە بەئاستەم واجەیەکیشمان بۆ کرێت، چکە لەبەری لەبەری خۆشمانیان دەستیان خۆش بێ. ئێستا من لێرم یانزە مانگە لێرم لە نۆمانجام واجەمادە. ئێستا ئاسەوارەکانی لەسەر کاڵ بۆتەوە وەک جاران حەزلین یا خەریکە خوێنە پاکە بێتەوە؟ بەڵێ. ئەی سەرەتا چۆن بووی؟ سەرەتا وەسەم زۆر خراپ. خراپی چۆن؟ یعنی چۆن؟ ئازاری جەستەیی، ئازاری هەموو ژیانم، مەعنی ئازاری هات کە لێم بڕا بوو ئاوا بوو. بەڵام ئێستا لە خوا بە زیادە زۆر لەناو زیندانەکە شەڕ ناکەن پێکەوە لە تاوە؟ من لە ئیفرادی ئاوین کە ژیرین هەفتەیەک لە ئیفرادی ئاوین، دوای هەفتەیە ئەکرێنە دەرەوە. لەو هەفتەشا باشە بەرمانەیان هەنی وردە وردە خوێنمان پاک دەبێت، خوێنمان بیسیۆک ڕۆژ بیسیۆک ڕۆژ. ئێستا تۆ یانزە مانگە؟ بەڵێ. هیچ مادەیەکی هۆشبەر لەناو ئاسایشا نەچۆتە بەشەوە؟ تەنانەت حەبی ئازاریش ناکرد. نا، حەبی ئازاریش؟ حەبی ئازاریش نا. هەستەکەی تەندروستی و بۆ گەڕاوەتەوە بەرەو باشیان ڕۆی؟ زۆر زۆر باشتر. هەستەکەم هەنی لە ژیانێک ترا بوو، ماتمە ژیانێک ترا. ئێستا دڵخۆشی؟ زۆریش. بڕوات بە خۆتە کام جارە تەرکێکی؟ ئینشاڵڵا. بەڵێ. منیش زۆر بڕوام بە تۆ. هەستەکەم بتوانیت ڕەنگ و ڕووت زۆر باشە. ئینشاڵڵا. هیچ ئاسەوارێکی مادەی هۆشبەر بە تۆ نابینم بەڕاستی. ڕاست. من لەبەر تۆ یعنی وە لەبەر قانونی یاسای ڕۆژنامە نووسی ئێمە بۆمان نییە شێوەی تۆ پیشان بین. خۆشم بڕوام بەوە نیە. دەنا خۆزگە بینەرانی بەڕێز وەکو منەتان بینی چەند کوڕێکی قۆزە. باوەڕم پێ بکە یعنی ئەڵەی مومەسیلەکانی پاڵەوانی فیلمە هیندییەکانە شێوەیەکی مەحبوب، قۆز، جوان، ڕیشێکی تەنەک، بەس چەمتەعڵێک تازە تازە سپی بووە. ڕەنگە ئەوەشینی پەشیمانی ئەوە بێ کە کێشاوتە ئینشاڵڵا لێی دوورەکەویتەوە و بە تەواوی داوەڕێیت و ژیانێکی تر دەست پێکەیت. ئینشاڵڵا. زۆر ئومێدم پێتە. خۆشە ئەوە ئومێدت هەیە؟ بەڵێ. دوو قسە بکەی بۆ گەنجان کە ئێستا ئەم بەرنامەیە بینن بۆ خەڵکی ئەم وڵاتە، بۆ دایک و باوکان چیان پێڵێ؟ وەڵا هیوادارم ئەو گەنجانەی کە ئێستا لە گازینۆ و کافتریاکانان نەچوون بەلای ئەو کەسانەیە کە دەرمان ئەخۆن، کە ڕەفاقەتی دەرمان خۆرەکەن، چونکە بە ڕەفاقەتەکەشی توش ئەویت. هیوادارم ئەو دایک و باوکانەشی کە مناڵەکانیان خەڵکی چۆنن؟ مۆزۆعەکەنەوە بۆی ڕاوکێشان؟ مۆزۆع بۆکەنەوە بۆ ڕاکێشان. لەبەرەوەی کە حاڵەتێکی ئەو دەرمانە وادێکە پارەت پێنامێنێ، کە پارەت پێنەمە مەجبوری دوو ڕەفیقی خۆت بێنیت، هەڵیان خەڵەتێنیت تا ئەوە فێر ئەبن، کە فێر بوون ئیتر دوایە کە ئەو نەسەر بۆی لەسەر قسابی یەکتر بیکێشن. بەڵێ. چکە لەبەرەوەی من لەم حاڵەتەیان بۆ نمونە نمونە لەسەر خۆم بێنم کە پارەم پێنەمێنێ چون کەسێکتر فێرەکەم. لەبەرەوەی کە ڕێگاکە بۆ من خۆش بێ، ئەو پارەی کە لای ئەوەیە لای من نییە. من نەما، من دەسەڵاتم نەما، من چەند ساڵ خەریکی کێشان. خەڵکانێکی زۆریشمانەیە لەو جۆرەی هەموو ڕێگایەکی شەگریتە بەر بۆی ئەو پارە پێ. بەڵێ. زەلامانەیە ماڵی لە دەزاوە، خێزانی لە دەزاوە، مناڵی لە دەزاوە. تا ڕاستی دوو لە ڕووی تۆ دزی و کوشتنی خەڵکیش. بەڵێ. وانە؟ زۆر زۆریشە، لەوانەمان زۆر زۆر. لەوانەش زۆرە. بەڵێ. ئەی وەکو تر کاتەکان بەچی بەسەرە بانی؟ وەک لە زیندان یاخود لە دەرەوە. نا لە زیندان. لە زیندان یاریکردنە کات زیاتر بە یاریکردن و سەیرکردنی تەلەڤیزۆنەوانیە مەشغوڵە بین. چی یاریە؟ یاری تاوڵەمان لایە، دۆمینەمان لایە، یعنی دامەمان لایە، یاری دامەشەکەین. لە کامیانا زۆر باشیت؟ لە دۆمینەیە. لە دۆمینەیە. ئەزنیت؟ بەڵێ. ئەی کوڕێکی زۆر قۆزی، عاشقیش نەبووی پێشەی بگیری؟ بەڵێ، عاشق بووم. هەروەها ئێستا خۆشەویستەکەشم لەگەڵ ما گیرا لەسەر مادەی هۆشبەر. خۆشەویستەکەشت زیندانە لەگەڵتان؟ بەڵێ. کامتان پێشانەتان کێشا؟ من زۆر لە پێش ئەوەم کێشا، بەڵام ئیتر یەکتریمان ناسی
هەردووکمان کە ئەم جارەکە من لە سژم بەربوون چوومە دەروانێ بێکۆ کێشامە بێکەوە کێشاتم بەڵێ چەند ساڵە خۆشەویستەکەت 21 هیچی خوێنەوە ئەو بەڵێ دایکم تاسە خوێن هەر لەم ڕێگاوێک ترتان ناسی یا نەخێت ئەو نێ کێشاتەش هەر لە ڕێگەی دەرمان خواردنەکیمان ناسی کچان زۆری کێشن زۆر زۆر زیاد لە حەدە کێشن کچان زۆری کێشن یا کوڕان کوڕان زیاتر کێشن بەڵام کچانیش ڕێژەیەکی زۆرە وەکو ساڵمانی پێش نەماوە کوڕەکان فێریانەکەن وەنا کوڕەکان فێریانەکەن بەڵێ ئەی نێرگەلە و ئەم شتانە تێکرێ یا من نەمبینیوە تا ئێستا وەکو خودی خۆم نەمبینیوە کرێتە نێرگەلەوە چکا لە بەرەی ئەوەی بینیمانە هەر لە ماڵێکەوە بە تایبەتی کێشەوەمانە لە شوێنێکە ئەگەر هەلێکمانەوە بڕاستار جەوی بۆ دروستەکەن ئەوانەی کێشن کۆ بنەوە کۆ بنەوە سێ چوار نەفەر بەیەکەوە کۆ بنەوانێ بۆ نوونێسە من و خۆشەویستەکەم کۆ بن هەردووکمان بەیەکۆمان کێشە لەگەڵ کەسانی ترانەمانە کێشە خۆشەویستەکە دوتت لە زیندانە لە بەشی ژنان بەڵێ توانی تا مەسەڵەن پەیامێکی بۆ بنێری کە پێکەوە تەرکیب بکەن یان لێکدا بڕاوە نەخێر نەمتوانی هەر پەیامیشی بۆ بنێرم پێت وایە تۆ گەر تەرکیکی بتوانی بەویشی تەرکی ئینشاڵڵا ئەگەر لە ڕۆژەمە ئەگەر بتوانم تەشکیخم بۆ خۆشم بۆیش هەردووکمان بێتم هەر مادەی هۆشبارەکە تەرکەکە یا خۆشەویستەکە شت ئەگەر بزانم ئەویش هەر لەسەر ئەم ڕێگا واز بەویشێنم چکە لەبەرەی من زۆر زیاتر مرۆڤ بینیوە بەڵام ئەبێ بە جێی نەیەڵیە بێ لە هاوڕێی تانی وی ڕێگا نەبیە بێ پێی تەرکی ئەگەر نەیە تا قەناعەت مەجبورم جێیە خۆم خۆشترێتە لەوە چە لە زیندان زۆر بیرە کردبێتەوە زیاد حد توشی نەخۆشی دەرونی بوو بەڵام نا هەستەکەم ئێستا تەندروستی باشترم بەڵام ئەویان بڵێن چی دەردی خۆت وتە عاشقی گوێ لە گۆرانی شتەگرن ئەتوانن لێرە ئەو شتانە هەیە زیاد حەج لێ لێگرین بەڵ ئەی خۆشتن و شتت چۆنە لێرە زۆر باشە هەر کاتێ بۆی دەرمانەی هەموو کاتێ ئاو گەرمە مامەڵەی ئاسایش باشە زۆر باشە زۆر لێیان و شت هەیە قەت نەخێر ڕێدان نیە قسەی ناخۆشتن نەخێر قسەی ناخۆش نییە بەڵام لە سەرەتاکەیە کە ئەگیریت ئەو مەفرەزەی کە دەگرێ بۆ نمونە گەر پێوێ ڕاکەی قسەیەکە لەوە چێ پێ بڵێن چکە ئەوان شەقی خۆیانە چکە لەبەرەی تۆ ڕاکەی لە دەسێ بەتریاکەوە گرێ بۆ بۆ نایە ڕاست ڕاست بەڵام بەو ئومێدەم ئەو زەردەخەنەی کە ئێستا من لەیبین و بینەران نایبینن لەسەر دەمو چاوە ببێ بە زەردەخەنەی هەمیشەیی ژیانەت ئینشاڵڵا نەجاتە ببێ و خۆت و خۆی خۆت ڕەحمەت بێت ئینشاڵڵا زۆر سپاس باشە زۆر سپاس بێ هیچ قسەیەکە نەکردووە حەزکەی من لای بەرم نەخێر سپاس دەست